شەکر بووم بۆ چای زۆر کەس، بەڵام کەس لە بۆ چای من نەبووە شەکر. شیرین غیرە لەو جادەی دەکەم کە لە سەدەڕۆی. شیرین ئێستاش نەمزانی بێگرینەکەت لە بۆم نە یان بەم نە. ئێی خوارزە، ئێمە پیاوی پشتکی بۆرد نین، ئێمە پیاوی تۆڵە سەدنەوەین. چیت هەیە وەرە ڕووبەڕوو بۆی بجەنگە. شیرین من تۆم خۆش ئاوێ، کەس وەک من تۆی خۆش ناوێ. ئەگەر پەنجەر لە خوێن بێت من دنیا وێران دەکەم. شیرین تکایە بگەڕێوە، پیر مەبە شیرین. ئەگەر پیرش بی دەمەوێت لەلای من پیر بیت. ئەم گۆرانیە پێشکەش بە شیرین، پێشکەش بە بابی شیرین، پێشکەش بە پوری شیرین لە کەنەدای، خاڵوەکانی شیرین لە بەلجیکا، پێشکەش بە خوشکەکانی شیرین لە نەمسا.